لە سەدەسی دەست پێشمەرگەی دۆیە بەس ئەو جهت دەست پێشمەرگەی دۆ جهت ئیستراتیجینە تمە لە هەوا سەرف چۆف جدید بیتن یعنی جانبێکی لەشکری یان عسکری ئەم شین بژین بەحسکەین جهت ئیستراتیجیک و تەحەکیمی سەر شنگۆت کن یت دەست پێشمەرگەی دۆ تقه هیان برداوم تقه هی نه برداومی برداوم بس توزانه چوایه تقه دین ده هجوم کن هیرش کن مثلا دفن و هجومی نقطه کی بکن هن هجومی جهه کی بکن محاولات کن خانیزک بکن همجی امن واندن